سلام هاوڕیان، گەیشتنت ڤیدیۆی دەهەم لە کۆرسی لینوکسمان. لە ڤیدیۆی دەیا باسی نێتوەرک مۆنیتەرینگ کۆماندەکانتان بۆکەم. کۆمەڵە کۆماندی ئاسان هەیە کە باسان دەتوانیت مۆنیتەری نێتوەرکەی یان مۆنیتەری کۆنێکشنەکانی سەر ئینتەرنێت بکەیت لە سەر تەرمینال. بۆیە چوار کۆماندە هەڵبژاردووە کە لەم ڤیدیۆیە بۆتان باسەکەم. ئەو کۆماندانە یەکەم بە کۆماندی SS دەست پێکەین، SS کۆماند، کە کۆماندێکی زۆر خێرا و ئاسانە بۆ بزانین چەند کۆنێکشن هەیە. ئێستا من دەنووسم SS-T، یەکسەر هەموو TCP کۆنێکشنەکانم پێڵێ. واتە پێم مەڵە چەند لە ئێستاە چەند TCP کۆنێکشنم هەیە. گەر من UDP-ەکان ببینم، هەنووسم SS-UA هەموو UDP کۆنێکشنەکانم پێڵێ. ئەگەر من بە سەمەریەک پێم بڵێ، واتە کۆکراوەی هەموو کۆنێکشنەکانن، هەموو ئەو سێشنانەی کە من هەمە بە یەک کۆماند پێم بڵێ کە ئیش SS-S و هەروەها توانین لەم شێوە بەردەوام بین. کۆمەڵێک پارامیتەری زۆری هەیە، پارامیتەرێکی هەیە کە ئەگەر تەنها چواری لەگەڵا بنووسی -4 تەنها کۆنێکشنی IP ڤێرژنی 4 بوێنێ، و ئەگەر شەشی لەگەڵا بنووسی IP ڤێرژنی 6 بوێنێ، کە لێرە من هیچ کۆنێکشنێکم نیە لەسەر IP ڤێرژنی 6، لەبەرو IP ڤێرژنی 6م هەر نییە. و ئەگەر کۆنێکشنی بەردەوام هەبێ، ئەگەر کۆنێکشنی HTTP و HTTPS هەبێ، یان کۆنێکشنی SMTP هەبێ، یان کۆنێکشنی NTP هەبێ، هەر جۆرە کۆنێکشنێک لێرە ئەتوانین پرۆتۆکۆڵەکەی بۆ دیاریکەی لە ڕێگەی ئەم کۆماندەوە ئەتوانی پێی بڵێ ئەم پرۆتۆکۆڵە ئەو پرۆتۆکۆڵەواتە HTTP و HTTPS، یان تەنانەت دەتوانین پۆرت نەمبەرەکەشی پێبێ. ئێستا لە کۆماندی دوای ئەواتوانم بنووسم 80.443 واتە HTTP و HTTPS. ئەگەر هەر کۆنێکشنێکە هەبێ لێرا بۆ دەهێنێ بە پێی پرۆتۆکۆڵەکە، بە پێی پۆرتەکە، بە پێی ئەو شوێکە خۆت داوایەکەی. کۆماندێکی تر هەیە، ئەگەر بیرتان بێت لە سەر CLI بۆم باسکردن نێت ستاتمان پێوت لەوێ لە ویندۆزا، ئێستا لە لینکس ئەتوانین هەمان تول بەکاربێنین، بەڵام پێشەکی پێویستەکە دای بەزێنین. لەبەر ئەم تووڵە نییە، واتە بێ پاکێجەکە ئینستاڵ کەین. ئەڵین سودۆ APT ئینستاڵ نێت داشێک تولس لەوێەوە ئێمە نێت ستاتمان بۆ دابەزێ، نێت ستا دەتوانی بەکاربێنیت و سوودی لێ ببینیت بۆ چاودێریکردنی نێتوەرک، بۆ مۆنیتەری نێتوەرک، یان بۆ دیتێکتکردنی هەر کێشەیە کە لە ڕێگەی سێشنەوە یان پرۆتۆکۆڵە یان پۆرتێک کراوە بێ. ئەم تووڵاتوانی بەکاربێنی. بۆیە لێرەیە ئێستا چیەکەین؟ یەکەم شت بابزانین ئەو نێت ستاتە دابەزیوە یان نا. چۆن نەزانین؟ ئەنووسین نێت ستات -V کەپیتاڵ بەو شێوەیە ڤێرژنەکەیمان پێڵێ، ڤێرژنی نێت ستاتەکە. ئێستا بینین دابەزیوە 2.0 ئەلفایە نێت ستاتەکە دابەزیوە. ئەتوانین یەک بێک پارامیتەرەکانی لەگەڵا بەکاربێنین بۆی بزانین ئەم نێتوەرکە یان ئەم ئۆپەرتین سیستمی ئێمە لەسەر نێتوەرک چۆن ئیشەکات. بۆ یەکەم کۆماند کە تێستێکینەوەی نێت ستات -NR واتە نێتوەرک راوتین تەیبڵ. راوتین تەیبڵی ئەم لاپتۆپەمان بوێنێ، لە راوتین تەیبڵی ئەم ئۆپەرتین سیستمەمان بوێنێ. زۆربەی کات پێویستەکە دەستکاری راوتین بکەی. ئەمە یەکێکە لەو کۆماندانەیە کە پێش هەموو شتێک راوتینی سەر ئەم ئۆپەرتین سیستمت پێ ئەڵێ. دوای ئەوە ئەتوانین ئینتەرفەیسەکان ببینین، بنووسین AI all interfaces، هەموو ئینتەرفەیسەکانمان بۆ بێنێ. چەند ئینتەرفەیسم هەیە، ئەو ئینتەرفەیسەکان چ زانیارییان لەسرە، چ پارامیتەرێکیان ئەکتیڤە و داتای لەسرە. ئەشیشکە لەوانە ئەتوانم هەموو نێتوەرکەکانم پێ بشان بە چەند نێتوەرکم هەیە، کۆنێکشنم لەسەر چەند نێتوەرک هەیە. لێرەیە من بەس تەنها یەک نێتوەرکم هەیە، بەڵام ئەگەر لەسەر سێرڤەرێک بی چەند کۆنێکشنێک و چەند IP هەبێ، ئەوە بە جیاوازی هەموویانت بوێنێ. جۆرێکی تر پارامیتەرێکی تر ئەوەیە کە هەموو سێرڤیسەکانی سەر ئەم کۆمپیوتەرم پێ بڵێت، چ سێرڤیسێکی لەسەر UTCP یان UDP یە، TCP 6 واتە، TCP لەسەر ڤێرژنی 6، IP ڤێرژنی 6 یان IP ڤێرژنی 4. و لەگەڵەوەش ئەتوان بڵێم تەنها ئەو کۆنێکشنانەم بۆ بێنە کە TCP و UDP-ن. خۆتان ئەتوانن یەک بە یەک پارامیتەرەکان تێستکەن، یەک بە یەک کۆماندەکان تاقیکەنەوە، بزانن کامەیان زۆر سوودی هەیە بۆ ئێوە. لەوانەیە تۆ تەنها پێویستی بە بەشێکی بێ، لەوانەیە کەسێک بی سیستەم ئەدمنیستریتەر بێ پێویستی بە هەموویان بێ، یان نێتوەرک ئەدمنیستریتەر بی پێویستی بە کۆمەڵێک لە ئەم کۆماندانە هەبێت. بۆیە بە هەمان شێوەی کۆماندی SS لە نێت ستاتا بە هەمان شێوە توانین پۆرتەکەی بۆ دیاریکەین، ئەتوانین پرۆتۆکۆڵەکەی بۆ دیاریکەین، بڵین HTTP و HTTPS، SMTP یان POP، بە هەر یەکێک لە پرۆتۆکۆڵەکان توانین لێرە دیاریکەین بڵین چ کۆنێکشنێکمان هەیە ئەم پرۆتۆکۆڵە بەکاربێنێ. ئێستا بە هەمان شێوە پۆرتەکە تێستەکەم، بزانم لەسەر پۆرتی 80443 چیم هەیە. ئێستا کۆنێکشنێکم هەیە لەسەر پۆرتی 443.
بۆچی ئای پیەکە بۆ ئای پیەکە کە لەسەر ئینتەرنێتە من کۆنێکشنێک مێنەگەڵەوە ئای پیە لە ڕێگەی HTTPS ەوە لە ڕێگەی کۆماندی نێتستاتەوە توانیم ئەو کۆنێکشنە بدۆزمەوە و بزانم بۆچی ئای پیەکە ئەمە لە هەموو حاڵەتێکە تۆ لەوانەیە پێویست پێ نەبێت لەوانەش لە پڕ پێویست بە ئەوە بێ بزانی لەسەر چ ئای پیەک تۆ کۆنێکشنی HTTPS هەیە لە ڕێگەی ئەم کۆماندەوە توانی بزانی کۆماندی سێمان نێت کاتە نێت کات زۆر زۆر بەسوودە یەک کۆماندی بەسیت یەک دێر کۆماندە نووسیت کە زانیارێکی زۆر زۆر بەسوودی پێیات بەڵام پێشێکی بە پاکیجەکەی دابەزێنی سودۆ ئای پی تی ئینستاڵ نێت کات زۆر زۆر ئاسانە یەکسەر ئەتوانی ئینستاڵی کەی دوای بەکە ئینستاڵە کرد ئەتوانی پێی بڵێی لەسەر ئەم سێرڤەرە لەسەر ئەم ئای پیە یان لەسەر ئەم دۆمەینە بۆ نمونە من ئێستا گوگڵم نووسیوە پێی ئەڵێم لەسەر سێرڤەری گوگڵ دۆت کۆم یان لەسەر سایتی گوگڵ دۆت کۆم پۆرتی 843 ئۆپنن یان نا پێم ئەڵێ پۆرتی 80 لەگەڵ پۆرتی 443 هەردووکیان ئۆپنن بۆ نمونە من ئەتوانم پێی بڵێم پۆرتی SSH پۆرتی DNS لەگەڵ پۆرتی 80 کامیان ئۆپنن لێرا پێم بڵێ کە SSH و DNS لەسەر ئەو سایتە بلۆک کراون بەڵام پۆرتی 80 ئۆپنەوە ئەتوانی پێی بگەی بەم شێوەیە وەکو ریپۆرتێک پێم بڵێ ئەم پۆرتانە داخراون ئەم پۆرتانە کراونەتەوە ئەگەر تۆ وێبسایتێکی هەبێ ئەستا بۆ نمونە من لێرە بە ڕێنج پێیاڵێم ئەڵێن لە پۆرتی 22 تا 25 داشێکم داناوە لە بەینیانە لە 22 تا 25 چ پۆرتێک ئۆپنە ئەگەر هەر کامێکیان لێرە ئۆپن بێ پێم بڵێ بۆ ئەوەی وێبسایتەکەت چێکی ئەتوانی لە ڕێگەی ئەم توڵەوە پێی بڵێ بۆ ئەم وێبسایتە بۆ ئەم دۆمەینە لە ڕێنجی بۆ نمونە لە 1 تا 100 چ پۆرتێکم ئۆپنە بەو شێوە تۆ توانی بزانی چ پۆرتێک لەسەر وێبسایتەکەی تۆ ئۆپنەواتە بە ڕێنج پێی بڵێ کۆماندی ئەخیرمان کۆماندی دیگ و NS lookup بەیەکەوە کە زیاتر بۆ DNS بەکارە NS lookup پێشتر چەند جارێ بۆم باس کردوون لە CLI ویندۆزی شا بۆم باس کردوون کە توانی لە ڕێگەیەوە بزانی ئەم دۆمەینە ریزۆڤە بێ لە DNSەکەی تۆیە یان نا وە ریزۆڤە بێ بۆ چ IP-یەک بە هەمان شێوە توانی لێرە دیگ بەکاربێنی ئەویش لە ڕێگەی دابەزانی یوتیلیتیەکانی DNS واتە DNS utilities واتە یوتیلیتیەکانی DNS توڵە لاوەکیەکان پاکیجە لاوەکیەکانی DNS ئەتوانی دابەزێنی لێرە لە ڕێگەی سودۆ ئای پی تی ئینستاڵ DNS utilities دوای ئەوە چاوەڕێکەین تا داونلۆد دەبێ و دابەزێ دواتر ئەتوانی تێستی کەین پێش هەموو شتێک بزانین دیگ ڤێرژنی چەندمان هەیە ئەبێ بە ڤی سمۆڵ بینووسین وەکو هینەکە نییە ڤی ئەبینی لێرە لەسەر ئوبونتو دابەزیوە دیگ ڤێرژنی 9.16.1 لێرە توانی ئێستا بەکاری بێنین بنووسین دیگ گوگڵ دۆت کۆم ڕاستەوخۆ بێ ئای پی گوگڵ دۆت کۆممان بۆ پێێنەواتەوە ئای پی پەبلیکی گوگڵە بۆی هێناوین ئەڵێم ئای پی بەکارێنە گوگڵ واتە DNSەکەمان توانای ریسۆڵڤکردنی ناوی گوگڵی هەیە بۆ ئای پیەکەی لەبەرەوە ئیشی DNS و بە پێچەوانەشەوە بە هەمان شێوەی NS lookup کاتوام لەسەر تێرمینال من ئێستا NS lookup بەکار بێنم با گوگڵ دۆت کۆم ببورن لێرە بینم ئای پی گوگڵ دۆت کۆم ریزۆڵڤ بووە گوگڵ دۆت کۆم ئای پی چی هەیە چ بە ڤێرژنی 6 چ بە ڤێرژنی 4 و ئەتوام لە ڕێگەی کۆماندی NS lookup-ەوە من بزانم DNS-ەکەی من ئای پی گوگڵە ناسێتەوە یان نا و ئای پی گوگڵ بەکارهێنێت چییە بۆ ئێمە کۆمەڵی کۆماندن کە بە خێراویستم پێتان بڵێم و زۆر زۆر بەسوودن ئەکری ئێوە بەکاری بێنن تێستی بکەن لەگەڵی شێڕابێن بۆی ڕۆژانە ئیشتان بە هەر کۆماندێکی تر هەبوو تێستی کەن و ئەوە بۆی نەگەڕێن لە مێشتانە بمێنێتەوە بە خێرایی چێکی کۆنێکشنەکان بکەن سوپاس بۆ یۆگرتنتان چاوەڕێی ڤیدیۆی یانزەهەم بن سوپاس